تو بدوی تو نازکی لیلا لیلا قیزا کرداچ خسرندی لیلا لیلا تو بدوی تو نازکی لیلا لیلا شێرەژنا کورد لەیلا قاسم کەچەکە بەدە و چاونەترس زیرەک شۆرخۆش و بەژن بلند بوو. لەیلا سمبۆلە بەرخۆدانێ و ئالاوە ئازادی و ڕزگاری خوازیە بوو. کوردستانە وەکەوەی خۆشک دناواوێدە شین هاتبوو. دخویناوێدە گولیلکێن سەربەستیە گولڤەدا بوون. لەیلا چەلەنگ ژمرن و کوشتنێ نەدەترسیە. اوش ظالمین خورا دگوت من بکوژن لیوی راستیجی بزانن کو بکوشتنا من به هزاران کرد دیشخوا گران شیار ببن. از پر کیف خوشم کو بسرفرازی و دریا آزادیا کردستان دا جانه خوفیدا دکم. شهید کرنا لیلا قاسم باندورکا مزن لسر هلبستوان روجاوای کردستان کرد. یین کو گەلک هەلبەستێن گرانبووها لەسەر وێ نویساندن. جەگەرخوین دی دیوانە خۆیا شەشان شەفەقدا بناوێ لەیلا شەهید بەحسا قەهرەمانیە لەیلایە دکە و دبێژە. لەیلا منە لەیلا وەڵێت وێ دل لە من کرد ئار و پێت مزگین لکرد روژا مپید دجمن جترسان مایه شید دا سرت تاجا اردشیر ناویت دنویسم بزیر جنو دبن وک شیر و میر لیلا کچا میتو مدا جانه خدا دبر مدا بجین حچی کو جان فیدا خوش بن جتا جارو گدا لیلا دلالو پرچلنگ لیلا جوان و شوخ و شنگ خدایه کشتن وک پلنگ شره لناف کرد دایه دنگ لیلا چراغا شورشا ویرو لکردان کرگشا کشتن بما کردان خوشا زورداری ایدی نامشا لیلا بجی صد آفرین جبو مبویا اولو دین دیسا لمن دربون برین حتی جگر من بویا خوین. دیرێژ دی دیوانە خۆیا یەکەمین خەلات دا بناوێ شینا لەیلا قاسم لەسەر لەیلا کوردان دکە زارەزار و دبێژە. سەری هەلدا ژگۆرینێ تەماشەکە هەلا لەیلا لەسەرتە کورد دکن شینێ دەلالە بەردلا لەیلا بدەستێ دژمنێ خوین خوار تو هات کوشتن خۆها پەروەر گۆدەردێن تەی گراندان سەر حەمی دەرد و گولان لەیلا تبێ ترس جانفیدا کوردان وەریسێ مەشنەقا وێران وەکی ڕستەک هل و مرجان ڤەبەستی گەردەنێ لەیلا لەسەرتەم ڕەنگێ گۆیینێ درێژن هێسترێن خوینێ ڕژاندیە تەل ڕیا ژینێ خویناخوا وەک گولا لەیلا ئەمێ تابوت کێ پەیداکن ئالا ڕەنگین بسەرداکن دبەر دژمنرە دەرباسکن دگەل شێخ و مەڵا لەیلا تو خۆش فەخرە ژ کوردارە بکاروانێ شەهیدارە دلێ من تم بە هاوارە ژ ڕەنگێ بلبلا لەیلا حیا ساغم ئەزێ بێژم لەسەر وا مەست و هەم گێژم بە خۆشخوانێ خۆتی رێژم کۆلا حەولا وەلا لەیلا تبدوي تنازكي ليلى ليلى قيزا كردا جمار ليلى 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 تبدوي هەلبەستوانە کورد نارین عومەر لەسەر شەهید بوونە لەیلا قاسم دنالە و کەلا دلێ خوا بڤان پەیوان دڕژینە لەیلا قاسم سەروک هلدا گولاژینێ بلەز گولدا دارستانێ چقەل دەرکرد دارا ئازادیێ پەلدا دەرزیدان کا کولیل کا دل ئایینا دل ژ دل دلدا چاوێ ڕزگاریێ بەل بوون گاوا لەیلا مەچاف کلدا ئاڤڕێژە هەش خوناو وەرکرد کێشا سەرکەفتنێ هلدا
ئینانا کورد بجۆش گوربوو ناوبرکە ڕاستیێ کەلدا لەیلا قاسم لە هەنگا پاک بیرۆکێ بۆتە ڕووپەلدا کەچکا کوردان بشەهنازی پایەبوونا خۆزەنگلدا دۆزێ دەنگدا بوێ ئالێ خاکا کوردان چ سمبلدا بەسا مستەفا ڕووداو